یاخود دەرزی تیا نییە؟ نا دەرزی تیا نییە. ئەگەر شەکرەکە ویست ئەوەیان دەرزی تیایە. نەوەڵا شەکرەم نایە کاکە وازم لێ بێنن. چیەکەن ئەمڕۆ لێرە؟ سڵاو لە بەڕێزتان، زانکۆی نێودەوڵەتی تیشک سلێمانی بەشدارە لەم پێشەنگایە، فێرخوازانمان لێرەن لەگەڵ مامۆستایانمانە زانیاری دەربارەی بەشەکانی زانکۆکەمان ئەبەخشن بە فێرخوازان، هاوکات فێرخوازانی بەشی شیکاری نەخۆشیەکان و پەرستاریمان لێرن کە ڕێنمایی تەندروستی بە هاوکاری مامۆستایانیان ئەبەخشن بە سەردانیکەران و ئەتوانن فەحس بکەن، ئێوەش ئەتوانن تاقی بکەنەوانێ. فەحسی چیەکەن ئەوان لێرە؟ ئەتوانن فشاری خوێن، لێدانی دڵ، شەکرە، ئەو شتانەی کە سەرەتایین ئەتوانن بۆ سەردانیکەرانی ئەنجام بدەن. بوێرین خۆمان بخەینە بەر دەستی تەلەبەکانتان؟ ئەتوانن تاقی بکەنەوە. چیم بۆ ئەکەن ئێستا؟ حەسێکی فشارێکی خوێن، لێدانی دڵ، ئۆکسجین، بە ئەمانە بزانین چۆنە، بزانین لێدانی دڵ زۆر بەرز نییە، بزانین نۆرمەڵە. بۆ فەحس من. وەرە وەرە تاقیەکەینەوە، فەرموون. دەمێنەوە من. فەرموو دانیشە. زۆر سپاس. چیم بۆ ئەکەیت؟ ئەمەیان زەختێک. دانیشم؟ بەڵێ بەڵێ فەرموو. ئێ. بەخێر بێن. چۆنی؟ باش نییە. چیم بۆ ئەکەی ئێستا؟ زەختێکتان بۆ ئەگرم. باشە. لەگەڵ ئۆکسجینەکەت و لێدانی دڵەکەتان. خۆ دەرزی تیا نییە؟ نا دەرزی تیا نییە. ئەگەر شەکرەکە ویست ئەوەیان دەرزی تیایە. نەوەڵا شەکرەم نایە کاکە وازم لێ بێنن. چی؟ حەزەکەی بیکەمەوە؟ ئەرێ وەڵا حەزەکەت. زیاتر؟ ئەمە مناڵیم بیرە خاتەوە کە دایم زەختیان نەگرت. ئەمە بێ قسە بکەم لە کاتی فەحسەکەیە؟ وەڵا نابێ قسە بکەی. نابێ؟ وەڵا غەڵەت دەرەچێ. باش کاکە. وەڵا هەردی هەناسەیان تون کردم. زۆرە نۆرماڵ زۆر بێ عەیب. بزانی لێدانی دڵەکەی چۆنە لەگەڵ ئۆکسجینەکەی. ئەی هاوار، یانی ئەمە باش بوو؟ ئەمەیان زۆر بێ عەیب. ئەمەیان بە سەلامەتی دەرچووی. باشە. ئەمە لە کاتی کرۆنایە زۆر بەکاریانە هێنا بۆ فەحس. لێدانی دڵە 96 و ئۆکسجینەکەشە 96، عەیبی نییە. عەیبی نییە. ئەی خەلەلم تیا نییە؟ هیچ، زۆر بێ عەیبی. هیچ؟ ئەرە وەڵا. وەڵای ماڵتان ئاوا بێ. خوا بەخێر بێ. زۆر سپاس. باشە تا چەندێک گرنگی بەوە درێ کە خوێندکارەکان پشت بە خۆیان ببەستن، زۆر چاویان لە مامۆستا نەبێت لە قۆناغێکی کەمیشەوە؟ فێرخوازانی ئێمە لەبەر ئێمە زانکۆکەمان زانکۆیەکی نێودەوڵەتیە بە شێوازێکی زۆر ئاست بەرز، بە quality ێکی زۆر بەرز، فێرخوازانمان لە تاقیگەی تایبەتە فێری وانەکان ئەکرێن، هەم بە theory هەم بە پراکتیکی، واتە هەم بە تیۆری هەمیش بە شێوازێکی کردارەکی فێرخوازانمان فێر ئەکرێن. و مامۆستایانی زۆر ئاست بەرز لە زانکۆکەی ئێمەیە مامۆستان، ئەوە ئەتوانم بڵێم بە خۆشحاڵیەوە ئەم پۆلە فێرخوازێکی ئێستا بەڕێزتان لێرە ئەیبینن، هەرێکێکیان بچن پرسیاریان لێ بکەن، ئەتوانن بە متمانە بەخۆبوونەوە باس لە زانکۆکە بکەن، باس لە بەشەکەیان بکەن و باس لەو ئاستە ئەکادیمیە بەرزە بکەن کە لە زانکۆکەمانە پێشکەش ئەکرێ. و ئەمەوێ ئەوەش بڵێم کە بەپێی کۆتا هەڵسەنگاندنی وێبۆمەتریکس کە لە مانگی حەوتی ئەمساڵدا ئەنجام دراوە، زانکۆکەمان توانیوێتی پلەی یەکەم لەسەر ئاستی سەرجەم زانکۆ تایبەتەکانی هەرێمی کوردستان بەدەست بهێنێت و بە چەند بەشێکی جیاواز چاوەڕێی فێرخوازانەکەین کە تاکو لە ساڵی داهاتوو بتوانین خەونەکانیان بکەین بەڕاستی.